سڵاوی خواتان لێبێ ئەم کاتەتان باش هاتوینەتە ناحیەی پیرەمەگرون ناحیەی پیرەمەگرونیش هاوشێوەی تەکیە و چەمچەماڵ و شۆڕش زیانێکی یەجگار زۆری بەرکەوتووە بەهۆی لافاوەکەوە تەبعەن لە دوای لافاوەکەوە نزیکەی 93 ماڵ ئاو چۆتە ماڵەکانیانەوە بەشێکی زۆر لە دوکان و کاسبکاران زیانی زۆریان پێگەیشتووە. ئێمە دەمانەوێت بزانین زیانەکان چەندێکە و ئەو ماڵانەی ئاویان تێچووە چییە و کەمتەرخەمییەکان کوێن لە چی بوون هەموو ئەوانە بخەینە ڕوو. تەبعەن ئێمە لە سەروو نەحیەی پیرەمەگرونەوەین، زۆربەی ئەو لافاوەی کە هاتووە لە سەروو نەحیەکەوە لە شاخی پیرەمەگرون لە لادێکانی سەرەوەی پیرەمەگرون ئاوی شاخەکان هاتۆتە خوارەوە و لە ڕێگای ئەو مەنهۆڵانەوە کە ئێستا وێنەکان دەبینن لێرەوە ئاو چۆتەوە نێو پیرەمەگرون و بەشێکی ئەم کارەساتە لێرەوە دروست بووە. هاوڵاتیان داوای ئەوە ئەکەن ئەو کەمتەرخەمیانەی کە هەیە لێکۆڵینی لێ بکرێ بزانن هۆکارەکان چییە، چونکە دەڵێن ئەو لافاوەی ئەمجارە ڕوویداوە هیچ جارێک وەکو ئەمجارە نەبووە. ئەمجارە ئاو چۆتە زۆربەی ماڵەکان و کارەساتەکە کارەساتی گەورە بووە، داوا ئەکەن کە بەدواداچوون بکرێ بۆ ئەوەی کە ئەگەر بارانێکی تر دروست بێ، لافاوی تر دروست بێ، خوا نەخواستە کارەساتی لەم جۆرە ڕوو نەداتەوە. ئەمە یەکێکە لەو ڕێڕەوە ئاویانەی کە ئاو لە لادێکانی سەرەوە دەهێنێ و لێرەوە دەچێتەوە نێو پیرەمەگرون و بەهۆی زۆری ئاوەکەوە ڕێڕەوەکەی گۆڕیوە لای داوە بۆ بەشێک ماڵەکان کە ئەم کارەساتە ڕوویداوە. لەگەڵمانا بن بزانین خەڵک لەسەر ئەم لافاوە و کارەساتەکە چی دەڵێ. نیعمەتەکەمە هەتا بڕی شڕبە کەس هیچی بۆ دەرنەچووە لەم گەڕەکانەی مەدا هێتا ڕەمێ 20 ماڵ ببێ ئەمە یەکەم جار دوو هەمجار نیە ئەمە سێ هەمجارە ئەم ئاوەکە ئەمە بۆمە دێ هەر لە هەر شوێنێکی کە یەک تایە بەڵام باوێ ئەوە تا لێ مەهۆڵەکەی چووکە پێشی سندوق نییە پێشی گیراوە ڕێک لەوێدا کۆ دەبێتەوە و دەگەڕێتەوە بەناو ماڵەکانی مەدا ئێمە هەر ماڵوێران بووین ئەم گەڕەکانە هیچمان نەماوە خۆ ئەم هەر ئەم ساڵ نومە ئەمە لە سێهەم جارە ماومان دێتەوە تکامان وایە ڕجامان وایە مەراجەعەتمان بکرد بە دایرەکان کردو بە مشوی شوێنان کاکە کرد تومانە کاکە پیاوی چاک وەر ئێمە هیچمان نایە هەر وەڵی یا لامامەوەمان گوێزن لەوێ حەزێکمان چی بگوازێتەوە؟ قوربان بە شارەوانیمان وتووە بە مدیریمان وتووە بە هەمووانمان وتووە چەندان هاتوو تەماشایان کردووە هاتوو تەماشایان کردووە دی کاکە ئیشەڵا چارەسەرێکی بۆ دەکەین کاکە چارەسەری بۆ دەکەین ئەوەش چارەسەرەکەی مەنهۆڵەکە یعنی مەنهۆڵەکە کە چووکە کە مەنهۆڵەکە ئاوەکەی هەر ناگریە کە ئاوەکە دێ کۆ دەبێتەوە ئەدا ڕێک بەنێو ماڵەکانی مەدا دەگەڕێتەوە تا پێویست ناکە خۆ نیشانەکەی دیارە ئەوە تا جەنابیشت دیتوتە وایە ئەوە نیشانەکەیەتی هەتا کا ئاخر ئاوێک ئەوە تا 2 مەتر بەرزەوە 2 مەتر و نیو دەبێ بەرزەوە بێ ئەم ماڵانە چیان بۆ دەردەچێ هیچیان بۆ دەرناچێ ئەوە تا وەڵاهی ئەوە تا من سارم تیا چووە ئەوانە خودێ کابرا دەر بە 20 وەرەقەی نەوێ بۆ چا ناکەم بە 30 وەرەقەی بۆ چا ناکەم ئەو کاکە چا دەکەی ئۆتۆمبێلەکەتە؟ بەڵێ نەوەڵا ئەوانە فیتەرێ ئی کوڕەکەمە بەڵێ ئەو ماڵیشمان هیچ لەوێ نەخۆشم هەبوو ئەمساڵ نا پێواستا دووبارە ئەوانە جڵدەی لێدا و قەسەم خۆتا بە کۆڵێ دەرمان کردو بۆ خۆش و قاچێکم نقوستان حەقە بە کۆڵێ ئەندا نەخۆشەکەش لەوێدا دەخیکا ئێستا وا بخۆم هەڵاتم چۆن کردووە ئەمە کاکە ئەمە هەموو ئەو هیچمان نەماوە تکا ماوە جام ئاوایە کاکە بۆمان بڵاو بکەنەوە کاکە حکوومەتێ حکوومەت خێرخوازێک بابە ئەم چارەسەری بکە ئەم چارەسەرە خۆ هەڵا نامێنێتەوە کاکە هەتا شتی کردەوە خراپتر چاک کراوە ئێستا ڕجام ماوە بۆم ئام بکەن ئەوە حاڵەکەمان و پێویست ناکە هەتا مەبیرێ شتەکان بۆ خۆت بە چاوی خۆت بینیوتن ئەوە تا هەموو شوێنەکە نیشانەکانی دیارە کاکە ئەوە حاڵەکەمانە ئەگە بڵێ وەڵام بە هەر یەکەم جار و ئەم لافاوە دێ تەواویە بەمەی کۆتایی نایە هەر یەک بارانێکی بە خورزم ببارێ لێرە کۆ دەبێتەوە کە کۆبووەوە دیسانە ماڵەکانی مەبنی ئاوێ دەکەونەوە هیچی نە نوێنی ماوە نە فەرشی ماوە نە ڕسقی ماوە بەخوا کاکە خەڵکە بە فەقی هەموو ڕێ بەسە ماڵی خەڵک چۆ لە ماڵی خەڵک نان چای خواردووە ئەی هاوار ئێمە خەڵکێکین خاوەن ئەنفالین خاوەن شەیدین خاوەن دەربەدەرین هەموو شتێکمان بۆ حکوومەتی بۆ شۆڕشی خۆمان کردووە. خەڵکی ئەو دیارەی دۆڵی جافایەتێشین کاکە کە هاتوینە ئێرە خۆ خەڵکی ئێمە ئێرەش نی بەڕاستەکەی کە هاتوین ئێرە ئەم شوێنانەمان پێ بڕاو کاکە قدرەت و تواناشمان نییە ئەوەندەمان قدرەت و توانا نیە بۆ خۆمان دوورەوە کەین بڕۆینە شوێنێکی. لە شوێنی شوێنی ئەگە توانام هەبووە ئێستا ئەمانە کە لێرن کە توانای هەبوو قودرەتی هەبووە بەخوا بۆ خۆمان دەڕۆیشتین بەجێمان دەهێشت حاشا لە خانووەکانیشمان ما قودرەتمان نیە کاکە. تا کاکە ئێستا ڕجامان وایە ئەوە جەنابیشتان ئەخۆ بەخێرن سەر چاومان سەر سەرمان ئەوە بۆ خۆتان دیوتانە پێویست ناکا ئەجا ئێمە ئیشتێک پێ هەڵبڕین. علیکم سلام کاکە ئەوە تۆ بۆ خۆش شوێنەکان هەموو دیون ها ئەمە ها ئەو هەموو دوکان برکەوتوە لێەوە بەم ماڵانە چێت بۆ سەریان. پاشاوی ئاوەکەی ها ها ئەو ماڵەی سەری گوتارە چۆتە ئەوێکانە ئێکاکە کەسی چی بۆ دەردەچێ کەسی چی دەمێنێ نە. با کاک حاجی قسەیەکمان بۆ بکا مامە گیان ئەوە ماڵی ئێوەیە وانیە؟ بەڵێ قوربان ئەوە ماڵی ئێمەیە. ئێوە ئێوەش خەسارەتمەند بوون زیانتان پێ گەیشتوە تەبعەن. بەڵێ وەڵا خەسارەمان زۆر بووە بەس ئێمە مشکیلەمان خەسارەکە نییە مشکیلەمان ئەوەیە ئەو دەرچەی ئاوەمان بۆ چاکەن. ئەمەیە دەرچەی ئاوەکە؟ ئەدی با بچین تخوا سەیرێکی بکەین. ئەوە دەرچەی ئاوەکەیە. یانی کێشەی ئێوە کە ئەو 20 ماڵ 30 ماڵە لێرە بە نمونە ئاوی تێچووە تەنها ئەم دەرچەیە گیراوە؟ تەنها ئەو دەرچەیە ئەگیرێ بۆریەکەی بچووکە ئاوەکەی کۆ بێتەوە لێرە ئەو بۆریە دەرەقەتی نایە کە دەرەقەتی نایە ئەو پێشەی ئەمانەش گیراوە. ئاوەڕۆن وانی تەبعەن بەڵێ. ئەمانەش هەمووی گیرابوو لە ڕۆژی لافاوەکە. هەمووی گیراوە بەڵێ. جا ئێمە مشکلەمان ئەوەیە کە ئەم بۆریە بچووکە ئەم بۆری بچووکە 90 بە نەوەتە جا دوای ئەوە سێ بۆریکە دێتەوە سەری ئاوەکە هەڵی ناگرێ. کاتی خۆی بڕیار بوو ئەوەی بۆ بکرێ یا ئەمەش گۆڕدراوە؟ ئەمە کاتی خۆی قەرار بوو بکرێ بە سنووقی بەڵام نەکرا بە سنووقی نازانم تر ئەگەر خرابێ وەگەر هەرچی بێ نەکراوە بە سنووقی ئێمە ئەوە شیو بوو ئاو ئەلێوە دەڕۆشتە خوارێ ئێستاش ئەو شیوە ڕێگایان لێ گرتووین ئەو باخە کراوە ئەو خانووە کراوە بۆ بە ڕێگر لە ئێمە ئەوەی ئێمە سی ماڵ لێرە حەسر بووین هەموو ساڵێک ئێمە دەبێ ببین بە حەرەسی ئەم بۆری و زێرابانە سەرەکانی لابین تێگەشتی یعنی خۆتان لابەن یان شارەوانی پاک وەڵی خۆمان شارەوانی درەنگ وەخت دێ لە کاتی پێویستا نایە ئەبێ خۆمان خەریکی ئەوە بین ئەم سەرانە پڕکەینەوە. جا داوا لە خێرخوازان ئەکەین، داوا لەو کەسانە ئەکەین ئینسانیەت وەکو ئینسانیەت با بێن ئەو خانەوە بۆ قەرەبوو کەنەوە، ئەو خانەوەش کابرا دیارە پارەی پێداوە، پارەی تێچووە، با قەرەبوویەکی مامناوەندی بکەنەوە و ئەو ڕێگایەش بۆ ئێمە بکەنەوە، ئێمە مەمنونی خێرخوازان و مەمنونی ئەو کەسانە بین کە ئینسانیەتیان لەبەر چاوە. زۆر سوپاس. تەبعەن ئەو هاوڵاتیانە باسیەکەن ئەم گەڕەکە بە تایبەتی زۆربەی کێشەکانی لە ڕێگەی ئەم مەنهۆڵەوەیە کە لە ڕۆژی لافاوەکە کە گیراوە ئاوێکی زۆر کۆبۆتەوە و لە پاشماوەی ئاوەکە کە ئێرە گیراوە پاشماوەی ئاوەکە چۆتەوە بۆ نێو ماڵەکان و هەموو ئەو ماڵانەی کە لە پشتی منەوەن کەلوپەلەکانیان پێداویستەکانی ناوماڵیان تەڕ بووە و زەرورزیانێکی زۆریان پێگەیشتووە جا داوایەکەن یانی ئەو کەموکوڕیانەی کە هەیە بەتایبەتی لە ناحیەکە لە مەسەلەی ئاوەڕۆکان بۆیان چارەسەر بکرێت بۆی جاریک تر دووبارە نەبێتەوە وەکو خۆیان باسیان کرد یانی ئەمە یەکەم لافاو نییە ئەو کێشەیان بۆ دروست دەبێ ساڵانی پێشوش کە لافاو هەبووە هەروا بووە وانیە هەروا بووە و ئەمە یەکەم جار نییە بۆیە داواکەن کە ئەم کێشانە چارەسەر بکرێت لەوە زیاتر خەڵک زیانمەند نەبێ و لەوە زیاتر خەڵک زەرەری بەر نەکەوێت. ئەمە کەمتەرخەمییە، ئیهمالییە یاخود هەر بڵێین کارەساتێکی سروشتییە ڕوویداوە؟ قوربان ئەمە کەمتەرخەمییە. ئێمە هەتاکو ئێستا کە ئەم ڕووداوە ڕوویداوە هەتاکو ئێستا ئەوە جەماعەت هەر هەموو ئاگادارن. سەرۆکی شارەوانی نەهاتۆتە ئەم شوێنە. کێ دیوێتی با بڵێ من هاتووە لێرە دیومە قسەیەکم لەگەڵ کردووە. گوێ لێ یەک کەس نەیدیوە نەهاتۆتە ئێرە هەتاکو ئەم دەقەی. ئەمە مەسەلە کەمتەرخەمیە. لەبەرئەوەی ئەوان حکومەتێک بن نەتوانن خانوێکی قەرەبوو کەنەوانێ ئەو کێشەی ئێمە چارەسەر کەن دەبێ چی حکومەتێک بێ؟ من لەم کەناڵەی ئێوەوە داوا لە هەموو بەرپرسان دەکەم، داوا لە هەموو لایەنی پەیوەندیدار دەکەم، داوا لە نووسینگەی کاک قوباد دەکەم با بێتە سەر خەت، کۆمبەڵێ خەڵکی لێرە داناوە، کۆمبەڵێ بەرپرسی لەم شارۆچکەی پیرەمەگرون داناوە، یەک ئیش بۆ یەک کەسی ناکەن. ئەوە ئەو پیاوانە هەر هەموو شایدن ئێمە چەندەها جار چوینە شارەوانی چوینە ناحیە پێمان کوتون ئەم کێشەیان بۆ ئێمە چارەسەر نەکردوە دەستی دەستیان پێکردوین سێ دانە ساڵە ئێمە ئاوا لێرەکەن سێ دانە ساڵە ئێمە لێرە ناو ماڵە گۆڕین گوێ لێ هەموو زەرەومەندی گەورەین بەڕاستی بەس سپاس و ستایش بۆ خوای گەورە کە ئێمە بڵێین زەرەدی گیانی تێدا نەبووە گەنا لە زەرەدی مادی لە هەموو لە ڕووی هەموو شتێکەوە هەموو زەرەومەندی ئێستا ئەوە ئەو بازی فاتمەیە ئەوە خانووەکەیەتی. ئەوە خانوەکەیە زەرەومەندێکە داماوە واللەهی گوناحە بە قورئان کافر پێی مسوڵمان دەبێ. یەک شتی بۆ دەرنەچوو. گوێ لێیە. یانی بەڕاستی ئێمە لەم کەناڵەیەوە داوا دەکەین کاکە شتێکمان بۆ بکەن بەڕاستی ئەمە حاڵ ئێمەی تێداین. کۆمبڵێ بەرپرسی لەم شارەی داناوە ئاوڕ لە یەک کەسی نادەنەوە. گوێ لێیە. یانی بەڕاستی شتەکەیان وا لێ کردو ئێمە یانی وامان لێ هاتووە بە قورئان هەر لێرە ڕاکەین بڕۆین. ئەم پیاوانە فەرموویان کاک بەرزان و کاک بەرزان بە هیچ شێوەیەک بێرە دانەهاتوو هاتووە بۆ خۆشم لەگەڵی بووم. کاک کاتی لافاوەکە ڕەفیق بەڵێ کاک عەباس و کاک ڕەفیق کا خاڵ ئەحمەد بە یارمەتی کاک عەباس و کاک ڕەفیق هەر ئێرە نین چەندەها شوێنی کەمان هەیە ئەوە لافاو دەیانگرێ وەکو مەکتەبی بنار لافاوێکی زۆر بێشومار دەڕۆشتە خوارێ ئێمە وەکو شارەوانی پیرەمەگرون هەموو دەمێ ئەم لەوەتی ئەم لافاوە دروست بووە هەموو ڕۆژێ بەم مەنهۆڵانەوە گەڕاوین، بە مەنهۆڵەکانی کەوە گەڕاوین، یانی بە هیچ شێوازێک دانیشتنمان نەبووە، ئەو شوێنانەی کە زۆر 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 زەرەدمەند بووبێ ئێرەیە، سەرێیە، یانی چەند شوێنەکە بەر زۆری لافاو جارەی لافاوەکە گرتوویەتیەوە. ئینجا ئەم مەنهۆڵانە هەر لە پاکردنەوەی بگرە هەر لە شیشی سەرەکەی ئەمساڵ چاکراوە، ئەوە ئەمساڵ چاکراوە. ئەڵێن خۆمان زۆر جار پاکیەکەینەوە و ڕێکیەخەینەوە. خۆیان ئێمە چەندەها جار بە پێش چاوانیشەوە گەڕاوین ئەم سەرە مەنهۆڵە ئەم سەرە مەنهۆڵە جاری پێشوو خۆم بە ماتۆڕەکەی لەنامەوە دامنایەوە لەسەری ئەو گەورەیە ئەوەی ئەوێ وەکو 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 کارمەندێکی شارەوانی هێنا دیا وەکو ئەسکردمە برسیات وەکو هاوڵاتیەک تەمان وەک هاوڵاتیەک چووم لە سەناعەکە هێناومەتەوە بەڵام خۆم هاوڵاتیەکی شارەوانیم بەڵێ کەسێک وەک شارەوانی لە شارەوانی پیرەمەگرون داوام دەکەم ئەم کێشانە هەیە ئەمە ڕاستە لافاو دێ ئەمە هەڵی ناگرێ هەڵی ناگرێ ئاوەکەی هەڵناگرێ بیبات تا دەرێ یعنی ئەگەر هۆکارێکە بێ دەتوانن ئەم خانوانە یەکیان جاران لێوە دەڕۆیە دەرێ ئێستا ئەمەش و ئەوێش بەرەکەیان گیراوە کە ئەو پەنگی بخواتەوە یا دەچێتە ئەو ماڵە یا دەچێتە ئەم ماڵی بنی دەدا و زەرەد و زیانێکی زۆری لێ دەکەوێتەوە ئەمە ئەم کێشەی ئەمەی زۆر زۆر گەورەیە چونکە دەبێ دەبێ شارەوانی حکومەت لایەنی پەیوەندیدار پێی هەستێ ئەنجا ئەمە چاکرێ. ئەبێ لە بنەڕەتەوە چاک بکرێ. دەبێ لە هەموویەوە چاک بکرێ ئەگەر چۆن لە سەرەوە ئاو دێتە خوارێ ئەلێرەوە هەڵی ناگرێ یان لە بەعزە شوێنەوە لە سەرەوە. بۆ لە سەرەوە ئێوە لە شارەوانی بۆیە پرسیارە لێ ئەکەم بۆ لە سەرەوە ڕێڕەوێکی تری بۆ دروست ناکەن نێتەوە ئێرە ئاوەکە. وەڵای تەبعەن ڕێڕەو دروست دەکرێ جاری وایە ئاوەکە لادرێ هاوڵاتیان پڕی دەکەنەوە بەڕاستی ئێستا کێشەی لای بازاڕەکەی ئەوەی کە لافاو لە دوکانەکانی دابوو دوکانەکان ئاو بربووی کۆمەڵە کەساوم بۆ جادەی خۆیان گونجیان دان ناو پڕیان کرد بۆ ئیتر چی لەوەی دەکەی یا هاوڵاتی بۆ خۆی پڕی دەکاتەوە ئاوەکە دوو جار بە حەفاری گەورە لادراوە ئانی لەوەی زیاتر چی هەتا ئێستا هەتاکو ئێستا لە یەک شوێن لافاوی وا ڕووی نەداوە لەو سەر ئەوەی دوکانەکانی برد چەند ساڵە من لە ناو پیرەمەگروندام تا ئێستا لافاوی وا ڕووی نەداوە وەکو ئەوەی ئەمساڵ لەو شوێنەی تەبان لە 2019 هەموو ئەم پیاوان هەموو شایەتن هەموو شایەت حاڵن کە ئەو لافاوە زۆرەی ئەو بارانە زۆرەی لەو ساڵیدا هەبوو لەو ساڵیدا لافاوە هەبوو ئێرەی گرتەوە تەنکەرەکەی ئێمە وەکو شارەوانی نقوم بووە پیاوانە شایەت ئەلێرەدا تەنکەرەکەمان نقوم بوو ئێ هەموو شوێنێکیش هەموو شوێنێکیش بە پێی کەم و کوڕی خۆی کەم و کوڕی هەیە ناڵم کەم و کوڕیمان نیە بەس ئێمە وەکو شارەوانی خۆمان وەکو کرێکار وەکو کاک ڕەفیق وەکو کاک عەباس وەکو کاک بەرزان کەمتەرخەمیمان نەکردووە ئەگەر پارەکە هەبووبێ و لێیان سەرف نەکردبێ ئەوەیان شتێشکەیە بەڵام ئێمە مەنهۆڵ زێرابی ڕەیسی خاوێنکردنەوە جیران تێدەگەی ئەمە هەموو هاوڵاتیانن چەندەها جار تەنکەری ساروخیان ویستوە هەموو جارێ هێناومانە هەموو جارێ ڕۆژێک پێش داداوان کرد ڕۆژی دوایی تەنکەر هاتووە. پێش لافاوەکەش پاکتان کردنەوە ئەم مەنۆڵانە؟ پێش لافاوەکەش پاکراونەوە پێش لافاوەکەش سەری چاکراوە. دێک دەگەڕێ بەس کە تۆ کە تۆ بودجە و پارە لەبەر دەستی دانەبێ ئەگەر بچێ بێشتە ئێرە هیچ لەو عەسەکەی ناگۆڕێ. سەبەبی ڕێسیک ئەم کێشە لێرە دروست بووە بە زاتی خوا شارەوانی ئەم کێشەی دروست کردووە شارەوانی ئەگەر ئەو عەرزە تاپۆ نەکا و بە واستەی ئەم لا و ئەو لا خانووی لەسەر دروست نەکا ئەمە ئاویش خڕ ببێتەوە هەتاکوو ئاستێ و ئەو خانووە ئاو خڕ ئەبێتەوە لەوێوە شیوە و ئەڕوا بەڵام ئەی شارەوانی ئەو عەرزەی کێ تاپۆی کرد من تاپۆم کرد شارەوانی تاپۆی کرد براکەم. ئاماژەمان بەوەی کردووە کە ئەوە بەڵێ بەربەستەکە گیراوە. هەموومان دەزانین جاران لێوە دەڕۆیە خوار. باشە ئەمە شا. ئەگەر ئەگەر لافاوێکی زۆر بێ ئەگەر هەر نەک ئەوە ئەوەندەی کەش گەورەکەی هەر هەڵی ناگرێ. ئەو لافاوەی کە لەسەرەوە هەبوو. نەک بە زێرابی ڕەئیسی باوەرکە بە زێرابی سندوقیشدا هەڵی نەدەگرت. کاکە ئەوە دەرچەیەک هەبێ لەوێوە ئاویش بێ خڕ نابێتەوە لێرە ئاوەکە ئەڕوا لێرە کۆ نابێتەوە بەڵام ئەو تۆ ڕێڕەوی ئاوەکەت گرتووە ئاو چۆن خڕ نابێتەوە ئاو هەر خڕ ئەبێتەوە لێرە. باشە ئەوە مەسەلەن شوێنە زیادەڕۆی بێ شارەوانی مۆڵەتی چۆن پێ ئەدا؟ مۆڵەتی پێ نادا یا جارێ کابرا بە کابرا بە واستە دیکا بە خانوو واستەی هەیە و دیکا بە خانوو هەر یەک لە ئێمە واستە واستەکاری هەیە تێدەگەی لێ برات کابرا کابرا چۆ لە سەروتر کردێت شارەوانی بۆی نەکردو لە سەروتر کردوێت یە چی لێ دەکرد کابرا خزم کەسی لە بەڕێوەبەرایەتی لێ کردوێت ئێ ئێ باشە دە هەستە ئەمە ئەمە بە بە شارەوانی بڵێ ئەرزەیەکی بداتێ قەرەبووی بکاتەوە با دەروێچەی ئاوەکەی بۆ بکەنەوە و ئەمەیان دەکرێ بەس وەکو بودجە و پارە هیچ شارەوانیەک بودجەیەکی وا زەخمی لە ژێر دەستیدا نیە کە بڵێی پڕۆژەی جێبەجێکا لە ئێستادا ئەوە هەموو نەک من هەر عینوانی ئێوەشە وایە یان پیاو یانی خۆی گوناهبار نەکا ئەوەی کە لە ژێر دەستیدایە بۆ مەسرەفات بۆ چاکردنەوەی سەرە مەنهۆڵ بۆ چاکردنەوەی مەسەلە جادە ڕۆ دەچێ لەوەیدا سەرفی دەکەن کابرا جادەکەی لە بەردیمی ماڵە ئەوەندە ئاو ڕاوەستاوە دەڵێ کاکە وەرە بۆم چاکە مەجبور لەسەر ئەرکی شارەوانی دەچین بۆی چادەکەین و دەگەڕێینەوە. یەکێکی تر لەو ماڵانەی کە لە لافاوەکەی پیرەمەگرون زەرزیانی زۆری پێگەیشتووەوە ئاوێکی زۆر چۆتە نێو ماڵەکەیانەوە ماڵی ئافرەتێکە لەگەڵ مناڵەکانی لێرە ئەژی وەکو باسیەکە ئەڵێ هیچی بۆ دەرنەچووە هەموو کەلوپەلەکانی ئێستا هێناوەتە دەرەوە و ئەم ماڵەیەکی بوو لەو ماڵانەی لە پیرەمەگرون گەورترین زیانی بەرکەوتووە و بە تەواوەتی شتەکانی با بڵێین بێکەڵک بوون. دایە گیان ئەگەر دەریش نەچی وێنەکەت قەی ناکە بەس پێم بڵێ ئەمە ئەو شتانە تێناوتە دەرەوە شتەکانی تری ماڵەوە شت هەمووی تێکچووە ئەو کاتەش بڵێ و تقریبی گەڵابێکی تری شارەوانی فڕی داوە هێشتا ناویشەوە تەواتی پانەکراوەتەوە بێوانی سوتاومی فڕێ دەینە دەرەوە تەلەڤزیۆن هەچی کەلوپەلی ناو ماڵەکە هەیە خۆتان وەرن بیبینن لە ژینە ژوورەوە فەرموو لە ڕۆژی لافاوەکە ئێوە لێرە بوون لە ماڵەوە بوون بە شۆفڵ ڕزگاریان کردوین. خۆت و مناڵەکان. بەڵێ هەمووی کەلوپەلەکانمان هەمووی لە ئاوا بووە تا و ئاستە ئەوەش هەمووی وێرانە هەر هەمووی سووتاوە و هەمووی تەڕە هەمووی ئاوە هەمووی قوڕاوەش بەقی خۆری زانیوە تۆزە ئەوەش حاڵی ماڵەکەیە. ئەمە قوڕە لە نێو سەلاجەکە؟ بەڵێ سەلاجەکە تا ئاوەکە ئاستی ئاوەکە هاتووە بەڵێ سووتاوە هەموو کەل و پەل و شتەکانمان هەمووی سووتاوە تەلەڤیزیۆن و کۆمپیوتەر و لاپتۆپ و ترەوە حاڵی ماڵەکەیە تۆزێ پاکمان کردووەتەوە. تەسەورەکەی چەنێ زەرەرتان پێگەیشتبێ یانی هیچ بۆ دەرچووە هیچ؟ نەخێر هیچمان بۆ دەرنەچووە نەختی کەل و پەلمان بە فەوری کڕیوەتەوە نەوەڵا هیچمان بۆ دەرنەچووە. داوا چییە لە کەسانی خێرخواز و لایەنی پەیوەندیدار وەڵای من بۆی کە هاوکاری بکرێن یان کەس هاتووە بۆی کە بڵێن هاوکاریتان ئەکەین؟ وەڵا دەستیان خۆش بێت تۆزێ هاوکاری کراوین بەس داواکارین ئێمە چارەسەری ئەو ڕێڕەوەی ئاوەمان بۆ بکەن چونکە ژیانمان لە مەترسیایە ئەو ڕێڕەوە گەر چا بکرێ ئێرە ئەم کێشەی لەسەر نامێنێ. یانی ئەو کێشەی ئێوە ئەو ڕێڕەوە ئاویە دروستی کردوە. بەڵێ ترەوە بێ بە بەنداو ئەم خانوشتانە هەمووی کەوێتە ژێر ئاوەوە. ئەمە یەکەم جارە ماڵەکەتان توشی؟ نەخێر ئەمە من دووەم جارمە کەوا زەرەرمەنە بم. دووەم جارتە؟ بەڵێ. هەر لەبەر ئەو ڕێڕەوە ئاویە؟ بەڵێ ئەو ڕێڕەوە گیراوە ئاوەکە ناڕوا ئەگەڕێتەوە. ئێستا ماڵەکەتان ئاوایە حاڵتان چۆنە چوونەتە شوێنی تر یان؟ وەڵا ئێمە ڕۆشتبووین بەس ئیتر هاتووینەتەوە پاکمان کردووەتەوە تر خۆتانی بینەوە لەسە عەرز دەکەینەوە ژیانەکەمانە. لە ڕۆژی لافاوەکە تەلەفۆنتان کرد بۆی کە دەربازتان بکەن یان چۆن دەربازتان بوو؟ وەڵا تەلەفونمان کرد بەس کە ئامێری شارەوانیش هاتبوو ماڵیان ئاوا بێ لەو سەربانی ماڵی دراوسێکانەوە ڕزگاریان کردین خەڵکە هەموو شایدە. نەتان زانی کە لافاوەکە دروست بوو لە پڕێکا هاتە ژوورەوە ئەو. بەڵێ لە پڕێکا کە تاوە تەرزەکە هات کرێونە من زانی ئاوەکە گەشتە ئاستی ئەو مەدخەلە تێرەوە فریا کەوتین ڕامان کردە سەربان. دەست خۆش بێ. تەبان ئەمە کەلوپەلی ناو ماڵەکەیەتی هەمووی قوڕ و لیتە گرتوێتی ئێستا هاتون ئەمڕۆ دوای چەند ڕۆژە لافاوەکە ئەمڕۆ هاتون وەکو خۆیڵە پاکی کەنەوە بەڵام ئەو سەلاجەکە ئێستا تاوەکو ئێستا هەر دیارە جگە لەوەی کە پاک نەکراوەتەوە ئەمە قوڕ و لیتەی پاشماوەی لافاوەکەیە کە لە ماڵەکەیەتی و وەکو خۆی باسی کرد هیچی بۆ دەرنەچووە بەداخەوە ینی ئەمە لە پیرەمەگرونیش هاوشێوەی بەشێکی تر لەو شوێنانی تر وەکو چەمچەماڵ وەکو تەقتەق کارەساتی گەورە ڕوویداوە نزیکەی 93 ماڵ زیانمەند بوون لەو لافاوە ئەو پێداویستیانی تر وەکو سپلیت و تەلەڤیزۆن لەنێو ئەو ماڵەیە هەبووە هەمووی تەڕ بووەوە یعنی بێکەڵک بوون بەڵێ. ئەوە ئاستەکەی ئەوەی لای سوور هەمووی ئاستی یانی تا سەروو قەنەفەکانیش هاتووە. بەڵێ بەڵێ ئەوە ئاستی ئاوەکەیە. ئەو مەخزەن شتمان لە ئەوێ دانابوو ئەوە ترشە سێ چوار پەردەی لێ ماوە تەنێک شتێک کەم بوو هێنابوومان بایی ملیۆنێک و 600 هەزار 6,600,000 بوو ئەم نۆکەشم بایی ملیۆنێک و 100 هەزاری بوو نۆکەکەم بایی ملیۆنێک و 600 هەزار بوو جۆیەکەم چوار تەنم تەر بوو تەنێک 500 کیلۆم لێ ڕۆ کردووە سێ تەن و نیوم لە مەخزەنیشکە ڕۆ کردووە لەگەڵ ترشەکەم هەمووی مقابلی یەکی لەوانەیە بە هەر هەموو شتێکی بچێتە هەشت ملیۆن هەشت ملیۆن و نیو هەشت ملیۆن هەشت ملیۆن و نیو بە هەموویەوە ئەوەندەم زەرەر لێکەوتەوە. ڕۆژی لافاوەکە یعنی ئاو هاتە ژوورەوە یا دەرگا کرابوویەوە چۆن ئاو هاتە؟ دەرگا نەکرابوو لە ژێر دەرگاکانەوە هات دیتە هاتە ئینەکەی چەندە 6 سانتیم هەستاوە ئاوەکە لە مەخزەنەکەدا 6 سانتیم بەرز بۆتەوە هەموو شتەکان سەر ئاو کەوت هەموو سەر ئاو کرد بوو هەتا پەردەکانیش قسمێکی سەر ئاو کرد بوو تێگەشی خاسەن ترشەکەم ڕۆم کرد بوو تێک بیخەمە لایلۆنەوە بۆی شەی نەهێنێتەوە لەگەڵ دەرگامان کردەوە تقریبا 200 کیلۆ دەبوو ئاو بردی. بەرهەمی خۆت بوو یا کڕیبووت بۆ خێر؟ کڕیم بوو هیچی بەرهەمی خۆمان نیە هەمووی کڕینە. بۆ خێر کڕیبوو؟ بەڵێ من عەلافم دوکانم هەیە عەلافی لە بازاڕەکە. زیانەکانتان چییە و کەمتەرخەمییەکان چی بوو کە دەبوا بکرایە و نەکراوە؟ من یەک شت ئەڵێم ڕۆڵەی پیرەمەگرون کورد نییە؟ فارسە، تورکە، عەرەبە، ئەوروپییە، ئاخر کاکە بۆ ئاوڕێک لە پیرەمەگرون نادەنەوە؟ ئاخر کاکە وەڵاهی ئەگەر بە زمانێکی تر قسە ئەکەین ئاوڕمان لێ مەدەنەوە وەڵاهی من خەمی خۆمم نییە وەڵاهی من خەمی ئەو ماڵانەمە کە ئاویان تێچووە کە هیچیان نەماوە کە کابرا لە بوونیەتەوە خۆی فەقیر بووە خۆی کەم دەرامەت بووە ئێستا ماڵەکەشی ئاو بردوێتی کەسیش ئاوڕێ لە پیرەمەگرون ناداتەوە هەموومان لەگەڵ چەمچەماڵین هەموومان لەگەڵ خەمی چەمچەماڵین بەڵام کاکە ئەی پیرەمەگرون ئاخر کاکە وەڵا ئەگە کورد نین ئەگە بە زمانی کوردی قسە ناکەین ئەوە دوکانەکەمە چوار پێنج ڕۆژە بەجێ مێشتووە زەرەدی 40 50 ملیۆن دینارم بەر کەوتووە هەتا ئێسا هەتا ئێسا نە کەمپینێک نە کەسێک نە هیچ کەسێک ئاوڕێکی لێ نەداوینەتەوە. نا کاکە زانی چۆنە پیرەمەگرون ئەگەر لە هەسارەی شکەوە هاتووە ئەگەر پیرەمەگرون بە زمانیش تر قسە ئەکا ئەگەر پیرەمەگرون ڕۆڵەی ئەم خاک و نیشتیمانە نییە ئەگەر پیرەمەگرون زەرەدی بەرنەکەوتووە وەڵاهی کاکە مەیەن بەلامانە وەڵاهی کاکە کەمپین مەکەن کاکە ڕێزمان هەیە چەمچەماڵ ئێمەش هاوخەمین ئێمەش پێمان ناخۆشە بەڵام وەڵاهی ماڵی وای تیایە جەرگت بۆ ئەسوتێ کاکە قەرەبووی من مەکەنەوە وەڵاهی واز لە من هەر بێنن باشە سوێن بەخوا بۆ خۆمی تیا نەبوومایە لەم حاڵەتە و لەم بارودۆخەیا وەڵاهی ماڵ بە ماڵی ئەم پیرەمەگرونە ئەگەڕام و کەمپینم بۆ کرد و هاوخەمیمە کرد باشە ئەوەی کە تا ئێستاش هاتووە لێرە بەس لێی پرسیوین و لێکۆڵینەوەی لێ کردوین ئەتفای پیرەمەگرونە کە بەڕاستی چوار پێنج جار هاتوون و لەسەر خەت بوون کە سەیری وەزعەکەشیان کردو کەشفی وەزعەکەشیان کردو بۆی کە بزانن چیمان بۆ بکەن و چیمان بۆ نەکەن ما باقی ئەوەی تر ئەم هەموو پارە و داهات و شتە کۆ دەکرێتەوە. ڕۆژێک لە ڕۆژان ئەوە چوە هەفتەیەک بەسەر ئاڕوا کەسێک سەلامێکی لە پیرەمەگرون نەکردووە بەرپرسێک سەلامێکی لە زیانی زۆر بووە لە پیرەمەگرون. زەرەدی کاکە زیانی چۆن وەرە لەسەر جادەوە کە پیشان تێ ماڵ بە ماڵ پیشانە دەم وەرە با بڕۆین بزانە ماڵ بە ماڵ پیشان نادەم هەتا خوارەوە ناو کورژەیەکان هەر ئەو ڕێڕەوەی کە هێناوێتی چەندین کۆڵان لافاوی تێکەوتووە چەندین ماڵ لافاوی تێچووە هەموو ئەو دراوسێ دوکانەی من من زەرەدی 40 پەنجایەکم بەرکەوتبێ ئەوان کاکە هەمووی 10 ملیۆن و 15 ملیۆن و 20 ملیۆن و 30 ملیۆنە زەرەدی بەرکەوتووە. باشە بۆ ئەم جارە ئاوەکە بەم جۆرە لافاوەکە بەو جۆرە کارەسات. کاکە ئاوی ئەم جارە لافاوی ئەم جارە لە عەقڵ بەدەر بوو لافاوی ئەم جارە تەسەورت نەئەکرد چەند جارێکی کە لافاو هاتووە بەردەمی دوکانەکەمانا ڕۆشتووە هیچی تر بەڵام ئەم جارەیان زیاد لە حەد زۆر بوو یانی کە سەیری دەکرد سامت لێ ئەکردەوە بەخوا لەشتان ساغ بێ. کەم تەرخەمی ئیهمالی هەیە لە مەسەلەی ئاوەڕۆکانە لەبەی کە چی بکرێ بۆی ئەم جارە ئەم شتانە دووبارە. کاکە لەسەرەوەی من ڤیدۆشم کردووە بڵاویشم کردۆتەوە ئاگاداریشتمە کاکە لەسەر جادەی سەرەوە بەڵێ ڕێڕەوی ئاوەکە گۆڕاوە، ڕێڕەوی ئاو نابێ بەناو شارا بێتەوە، ڕێڕەوی ئاو ئەبێ بچێتە دەرەوەی شار، چ لەو سەرەوە بێ چ لەو سەرەوە بێ، ڕێڕەوی ئاویان خسۆتە ناو شارەوە، ئەو ئاوەش بەم ناو بازاڕ و دوکانەیا دێ، کەسیش ناڵێ ئەرە کاکە چیتان بۆ بکەین، ئەرە چیتان بۆ نەکەین، ئەرە. کێ ڕێڕەوی ئاوی گۆڕیوە؟ نازانم. نازانم. پێشتر وا نەبوو ئێستا وای لێهاتووە؟ پێشتر ئێرە هەر وا نەبووە، لافاو هاتووە بەڵام بەو دەرەجەی و بەو سامداریەی ئێستا نا، نە بەخوا. باشە. ئاوەکە خۆی لە کوێوە یەتەوە ئێرە؟ لەسەر جادەوە کە. ئاوی شاخەکان و. ئاوی شاخەکە، ئاوی شاخەکە دێتەوە ئاوی ئەو لادێیانەی سەرەوە هەمووی کە ئەو دەشتاییەی پشتی بەردەمی شاخەکە هەموو ئاوەکە دێتەوە ناو پیرەمەگرون. خۆ ڤیدۆکان هەیە خۆ کاکە هەموو شتەکانمان هەیە دوکانی منیش و دوکاندارەکانی تریش و ئەو لافاوەی ئێرەش کە چ زەبەلاحێک بوو. چوار ڕۆژە پێنج ڕۆژە ئەگەر دوایی تەسویرتان کرد تەسویری کەن ئەو خۆڵ و خاشاک و قوڕاوە لەوێ دانراوە خۆ گە باران بێتەوە هەمووی ئەچێتەوە ناو ماڵان. سەی ئەو قوڕاو و لیتاوەکە نایەن شۆفڵێک و گەڵابەیەک بیکەنە ناوەوە کاکە لای برن ئێ خۆ کاکە وەڵایی وەڵایی هیچتان لێ داوا ناکەم کاکە وەرنەوە لابن هیچم ناوێ کاکە گیان بەڵام داواشم لە کەناڵەکان هەیە بە تایبەتی ئەو هەموو کەمپین و پارە کۆکردنەوەی بۆ چەمچەماڵ کۆ دەکرێتەوە بەڕاستی لەگەڵ ئەوەشدا ئاوڕێکی جدی لە پیرەمەگرون بدەنەوە. وەڵاهی ئێمە سوپاسی تەبعەن هەموو لایەک دەکەین هەموو لایەنەکان یعنی هەموو ئەو کەس و لایەنانە بە دامودەزگای ئیداریشەوە ئێمە سوپاسیان دەکەین و هەموو ئەو کەسایەتێ جوانانە کەسایەتی ئاینی کە لێرە بۆ خۆتان تەسویرتان کردووە و بینیوتانە خەڵکی گەنج خەڵکی تێکۆشەر و چالاکوان لێرە بەشداری کردووە ئێمە داوا لە هەموو لایەک دەکەین کە بە تەنگی ئەو ماڵە هەژارانەی پیرەمەگرونەوە بێن کە زیانمەندی لافاوەکە بوون سوپاسیان دەکەین و یەک پەیامێکیشمان هەیە بەڕاستی یعنی داوا لە خەڵکی دەوروبەر و سنوورەکە دەکەین کە خۆ بپارێزن لەو کەلوپەلانەی کە بەڕاستی کۆنە لە ماڵەوە بەکار هاتوو ئەوانە یعنی مەمنون دەبین ئەگەر شتی تازە بێ بۆ ئەوەی ئەو خەڵکەش کە سوودی لێ ببینێ. کەمپینەکەشمان زۆر باشە الحمدللە لە هەموو لایەک لە دەرەوەی پیرەمەگرون و لە قەزای دوکانیشەوە پشتگیریمان کراوە و لە کۆمپانیاکانیشەوە سوپاسی ئەو کۆمپانیای پێنجوێن کاک بەهمەن گروپی کۆمپانیاکانی پێنجوێن یعنی بەخششێکی گەورەیان دا بە شارۆچکەی پیرەمەگرون ئێمە سوپاسیان دەکەین و ئەو هیمەتەی بەڕێزیان و کۆمپانیاکانیان بەرز دەنرخێنین. زۆر زۆر سوپاسی هەموو لایەک دەکەین کە پشتگیری پیرەمەگرون دەکەن. خەڵک لە ناو پیرەمەگرونیش لێ قەوماوە یانی؟ بە دڵنیایەوە، بە دڵنیایەوە ئێمە خەڵک لە ناو پیرەمەگرون و لە لادێکانی دەوروبەریشی لافاو گرتوویەتیەوە و زیانمەند بووە پێی، بەڵێ. لەگەڵ چەمچەماڵە هاودەنگن ئەمڕۆ ئێوە یانی بۆ ئەوێش هیچ هاوکارییەک ئەکرێ یان تەنها بۆ ناو پیرەمەگرونە؟ ئەوەی ئێمە تەنها بۆ ناو پیرەمەگرونە. تەنها بۆ ناو پیرەمەگرون و بۆ خەڵکی خۆمانە، چونکە ئێمە ئاگادارین زانیاریمان هەیە کە لە چەمچەماڵ لە کۆمسیۆنەکەیان ئەوەی سەرپەرشتی دەکا خۆیان ئاگاداری ئێمەیان کردوێتەوە کە ئەوان کۆمەکێک و هاوکارێکی زۆریان بۆ هاتووە تەنها ئەوەندەیان پێکوتوین کە ئێوە بۆ سنووری خۆتان بۆ پیرەمەگرون ئەم ئەرکە بگنە ئاسۆی خۆتان. ئەم کەمپەینە بۆ هەموو ئەو ماڵانەیە کە زیانیان پێگەیشتووە لە ئەساسا و ئەگەر توانراش قەرەبووی شوێنی تریش بکرێتەوە ئەگەر زیاد بوو لە لەوەی کە ماڵەکان حەقی خۆیان وەرگرت ئەتوانین ئەو کاتە بەپێی لیژنەکە کە دامان ناون سەرپەرشتیەکەن لە بەڕێزان مامۆستایانی ئاینی و چالاکوان و هەموو ئەو بەڕێزانەی کە بە خۆبەخشی هاتوون سەر پەرشتی ئەم کەمپەینەکەن. باشە پیرەمەگرون قەت وا نەبووە لافاو بچێتە نێو ماڵەکانەوە ئەم جارە چۆن بووە؟ ئاوەکە بەم جۆرە ڕێڕەوی گۆڕا یانی. ئاو چۆتە ماڵەوە، خەڵک زیانمەند بووە، چۆن بووە و ئاوە لە کوێوە هاو، ئێوە لێکۆڵنەوەتان کرد کە چۆن بووە؟ لە ڕاستیا بارانەکە و بڕی بارانەکە زۆر زۆر بووە، یانی ئەو ڕۆژە 65 ملیم باران لێرە باریوە لە کاتێکی زۆر کەما، پێش ئەوەش تەرزەیەک باریوە کە ئەم تەرزەیە ئەم حاڵەتە بۆتە هۆکارێکی تر. یەکێ لە هۆکارەکان ئەوەیە سەری مەنهۆڵەکان لەو شوێنەی کە هەیە لابراون، کە لابراون ڕاستەوخۆ گیراون، ئەگەر نا ئێمە لافاو هەر ئەو هەموو کاتێک ئەم لافاوە هەبوو ڕێژەیەکی ئاسایی بووە و نەبۆتە هۆی خەڵک ئەبەو شێوە زیانمەند بێ. ئێستەش ڕێژەی زیانەکان سوپاس بۆ خوا زیانی گیانی نییە، هیچ برینارێکمان نییە و ماڵەکانیش ئەوەی کە ناونووسمان کردووە لە ڕۆژی یەکەما وەکو مینێکی سەر ئامارێکی سەرەتایی بە 93 ماڵ دیاری کراوە، بەڵام ئەوەی کە ئەزانین و وایە خۆشم سەردانم کردووە لە ڕۆژەکانە و سەردانی هەموو شوێنەکانم کردووە ئەو ڕێژەیە تەسەورەکەین زیانەکان بەو قەبارەیە نەبێ. من ئەمڕۆ لیژنەیەکم دروست کردووە، ئەو لیژنەیە ئەمڕۆ بەدواداچوون و سەردانی مەیدانی هەموو ماڵەکانەکە و قەبارەی زیانەکان دوایی پێمەگەیەنەوە کە چەند ماڵیان بە فعلی و چەند ماڵ ئاو تەنها چۆتە حەوشەکەی یا گەراجەکەی و چەند ماڵ بە فعلی زیانی پێگەیشتووە. زیانەکان قەبارەکەی دیار نییە چەندێکە؟ ئێمە خەمڵانێکی سەرەتایی لە ڕێگەی بەرگری شارستانیەوە کراوە بۆ ئەمە، بەڵام ئەو بابەتە بابەتێکی سەرەتاییە تەنها بۆ ئەوەی حەقیان نەفەوتێ. ئێمە بە زوویی بینێرین بۆ محافەزە بۆ لە ڕێی خۆیانەوە بینێرن بۆ بەڕێز لەسەر وعدەکەی بەڕێز محەممەد شیاع سوودانی کە قەرەبوو بکرێتەوە. ئێمە پەلەمان کرد لەو جەردە بۆ ئەوەی کە زیانمەندەکان تووشی ئەوە نەبن سبەینێ حەقیان بفۆتێ، بەڵام لیژنەی حەقیقی و ئەوەی کە دروستمان کردو ئەمانە بە وردی و بە دەقیقی قەبارەی زیانەکان ئەنووسن.